چەندی بار دەکەی، کێوەی بار دەکەی، ئەو بە خۆمان بار ناکرێ، بەوان کوو بار دەکرێت، ئێستا کێوەی ببەین. با بە شەو نێتن، با بە ڕۆژ بێ، تەبلیغمان لۆ بینی وەنیە؟ جارێک دوو سێ ئەگەر لامان نەبرد ئاقۆتی، بەس بەو شەوە بر فەرموو هەموو هاتینە دەرێ لێر کوان هەموو مارمان لەو گۆڕەیە، خۆش نابی برای من وەیان نا. باشە ئێوە پێشتر ئاگادار کراونەتەوە کە ئەو شوێنە چۆڵ؟ ئاگادار کراینەوە بەرێ. باشە بۆ چۆڵتان نەکردوە تا ئێستا؟ ئەمە مارەکە زۆرە وتم سەعاتەکمان بکەن یان جێشکەمان بدەنێ گەورە بی کاکە، وەرێ جێ گەرازێ 2 مەترە ژۆرێ 3 مەترە، ئەمن چ لێ بکەم؟ ئێستا مەوادەکانتان بۆ کوێ دەبەن؟ ئێستا مارەکان دەبەینە ژۆرێ کویابی دە پێش دەکەیت لارە بە ساعەکە چۆل دەکەین و چ بکەین؟ بەو شەوە لە مارێ هاتینە دەرێ لە جێیەکی بما دێوەرا و شتت بار دەکرێ، بەو شەوە هاتیم ئێرکانە. باشە ئێوە بۆ ئەو کێشەیە قەت بەدواداچوونتان کردووە، سەردانی شارەوانیتان کردووە؟ چووینە شارەوانی هەدرێ لابەن، هیچ زەمەرەکم پێ نییە، دەبی لابەن و تەواو. داواکاریتان چییە؟ قسەتان چییە؟ داواکاریم ئەوەیە جێیەکمان بدەنێ، ئیشەکەمان لۆندە ناکرێ بە خودا. ئێستا فەرموو ئەوە عقارە یعنی لۆمە باش بوو، ئەو ساعەیە هەموو لێکارە ئەشیامان دانابوو، ئێستا جێمان نابتەوە بەڕاستی بە نازانین چ بکەین، چونکە ئێمە شتەکی کەم نییە، 20 نوع مەوادە، بلۆکە، کەرپوچە، قومە، چەمەتۆیە. ئێوە نێ برای من ئێستا ئەمە لەو گۆڕی لێکوان چۆل کەین ئاگاشمان لێ نیە بەخوا، یعنی ئێستا تەلەفۆن لۆ هاتێ وەرە کاکە ئەشیا لا بە لێکوانە بۆ شەوەی بە چلارم بۆ دەمەی برای من خۆ لاش ناکەین. ئەمە ئەو گەراجانە هەموومان پێشە خۆمان بەکاردەینین، ڕاستە ئەوە موڵکی بەڵێ شارەوانیە، بەڵام ماوەیەکی زۆر زۆرە بە نزیکەی 15 16 سال زیاترە وە لۆ 20 سالی نزیک دەبتەوە ئەو کەلوپەلانە لێکوانەنە ئیش تێدا دەکەن، خەڵکەشی زۆر زیاتر لە 500 نەفەری یاخود 1000 نەفەری، هەر گەراجێک دە 15 نەفەر تێدا کاسبکارە و ڕزقی پەیدا دەکاتن. ئەو کەلوپەلانە هەمووی بە مەنەفێستی نەبی ناتوانی باریکەی، هەمووی پێویستی بە مەنەفێستیە، خۆی لایەنەکان هەموو دەزانن ئەوە مەنەفێست لە 72 سەعاتی زیاترە تو ناتوانانی ئەو مەوادەی ببێ هیچ شارەشکا. ئێستا مەنەفێستی نەمایە، داواکاریمانەوە بگوتمان جێیەکمان لە بۆ دیاری بکەن لە هەر شوێنێکی بیتن، لە هەر شوێنێکی بیتن کە دەوڵەت ئیشی پێ نییە و گونجاوە، بەس بتوانین ئەو کەلوپەلانەی تێدا خەزن بکەین هەتا کاتی پێویست بتوانین بیگوازینەوە. وەعدیان پێداین چەند جارە گوتیان لە ڕۆژانی داهاتوو ئاگادارتان دەکەینەوە کاری پێویست بگرنە بەر، بەڵام ئێستا هاتوونە بەو شەوەی دایانەوێ باری بکەن. باشە باری بکە، چەندی بار دەکەی، کێوەی بار دەکەی، ئەو بە خۆمان بار ناکرێ، بەوان کوو بار دەکرێت، ئێستا کێوەی ببەین زۆر زۆرە بەڕاستی. ئەگەر بکرێ ڕێگە چارەشی بدینەوە بۆی زەرەرمەند نەبین.